ناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست وەرزی نوێی یاسادانانی خولی پایزەی پەرلەمانی کوردستان دەستی پێکردەوە سەرۆکی پەرلەمانی کوردستانیش لە وتارێکدا ئاماژەی بەوە کرد کە لیژنەیەکیان پێکهێناوە بۆی کە سەردانی لایەنە سیاسیەکان بکەن بە مەبەستی دروستکردنی کۆنەگی لەسەر دەستور و کاراکردنەوەی لیژنەی نووسینەوەی دەستور بۆ ڕاپرسی. بە میواندارێک لە بەڕێزان لە ستۆدیۆی سەرەکی دکتۆر شۆڕش حەسەن پسپۆڕی یاسای دەستوری هەروە لە هەولێرەوە ڕووپاک ئەحمەد ئەندامی لیژنەی یاسایی پەرلەمانی کوردستان تاوتوێی ئەم پرسە دەکەین سەرەتا ڕاپۆرتێک دەبینین. یەک دوو سێ چوار سەوت ئەلو ئەلو تێست. بە ناوی گەلی کوردستان دانیشتنی کردنەوەی خولی پایزە. پاش یەک مانگ و نیو لە پشوو، خولی دووەمی یاسادانانی پەرلەمانی کوردستان دەستی پێکردەوە و ماوەی سێ مانگیش بەردەوام دەبێت. بە چاوی بایەخەوە لە پێشنیازی پێشکەشکراوی پەرلەمانتاران دەڕوانین. سەرۆکی پەرلەمانی کوردستانیش ڕایدەگەنێت، لە ماوەی ڕابردوودا 34 پێشنیازی یاسا و بڕیار ئارەستەی سەرۆکایەتی پەرلەمان کراوە و بە چاوی بایەخەوە لە پێشنیازی پێشکەشکراوی پەرلەمانتاران دەڕوانن. پەرلەمانتارانی بەڕێز، وەک سەرۆکایەتی پەرلەمانی کوردستان پلانمان داناوە کە لەسەر چەند ئاستێک کارەکانمان ئاڕاستە بکەین و لەم خاڵانەدا چڕیانەکەینەوە. یەکەم، سەرباری کارکردنمان بۆ هاوئاهەنگی و پتەوکردنی پەیوەندیمان لەگەڵ تەواوی فراکسیۆنە کوردستانییەکانی ئەنجوومەنی نوێنەرانی عێراق، لە هەوڵی سیاسی و بەکارهێنانی مافە دەستووری و یاساییەکانمان بەردەوام دەبین، لەلایەک بۆ بەرگرتن بە پەسەندکردنی ئەو پێشنیازە یاسایانەی کە دژ بە ڕێسا دەستوورییەکان و بنەماکانی سیستمی فیدراڵین، دووەم، پەرلەمانی کوردستان پشتیوانی سیاسی خۆی بۆ بژاردەی گفتوگۆ لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی فیدراڵ بە ئاراستەی دانوستانی هاوسەنگ و چارەسەری لۆژیکی کێشەکان لە بەرژەوەندی کوردستانیان و فەراهەمکردنی سەقامگیری سیاسی و ئابووری ڕادەگەیەنێ. سێهەم، بە مەبەستی ڕەخساندنی زەمینەی سیاسی لەبار و ژینگەیەکی تەندروست بۆ کاراکردنەوەی لیژنەی ئامادەکردنی دەستوور بۆ ڕاپرسی، دەستمان بە سەردانی حیزب و لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان کردووە و بەردەوامیش دەبین بە مەبەستی دروستکردنی جۆرێک لە کۆدەنگی سیاسی و نیشتیمانی سەبارەت بە پرۆژەی دەستووری هەرێمی کوردستان کە دواجار دەبێتە سایەی کۆکردنەوەی گشت جیاوازیەکان و پارێزەری ماف و ئازادیە گشتیەکان و دەبێت فەراهەمی ڕەزامەندی جۆرێک لە کۆدەنگی پێشوەختەی بۆ بکەین. چوار، داواکارین گشت پەرلەمانتاران و فراکسیۆنەکان هاوکار و هاوئاهەنگ بن بۆ ئەوەی لەم خولەی گرێداندا پەرلەمانی کوردستان بکەینە خاوەنی یاسایەکی سەربەخۆ بۆ ڕێکخستنی دەسەڵات و بەرپرسیارێتی و پێکهاتە و کاروبارەکانی پەرلەمان. لە دانیشتنەکەدا دەرفەتی قسەکردن درایە سەرۆکی فراکسۆنەکان بۆ ئەوەی دیدگا و پڕۆژەکانی خۆیان بۆ وەرزی نوێی یاسادانان بخەنە ڕوو، سەرۆکی فراکسۆنی کۆمەڵیش دەڵێت، پێویستە بە جدی کار لەسەر پڕۆژەی چاکسازی و خانەنشینی بکرێت. پێداگری دەکەین لەسەر ئەو پڕۆژانە کە پەیوەستن بە ژیانی خەڵکەوە و ژیانی مووچەخۆرانەوە و خانەنشینان و خاوەن پێداویستە تایبەتیەکان و لە هەمان کاتدا ئێمە بڕیارمان وایە کە بەدواداچوون بۆ کار و بەرنامەی حکومەت هەرێمی کوردستان دەکەین لە چوارچێوەی ئەرکی چاودێریکردنی حکومەت و دامودەزگاکانی. مووچەخۆران تا ئێستا دیارە شایستەی داراییەکانیان کە لێیان پاشەکەوت کراوە پێیان نەدراوەتەوە. ئێمە لەم ڕووە پرۆژە یاسایەکمان پێشکەش کردووە بە شێوەیەکی ڕێکوپێک کە زامنی گێڕانەوەی ئەو شایستە داراییەیە. تایبەت بە چاکسازی پرۆژەمان ئامادەیە و خۆمان بە خاوەنی پرۆژەی چاکسازی دەزانین و لەو ڕووە ئێمە پرۆژەمان پێشکەش کردووە و ئەو پرۆژەی کە لە خانە باسی چاکسازی لە خانەنشینی مەدەنی و سەربازی دەکا ئێمە لە خولی ڕابردوو پێشکەشمان کردووە و لەم خولە لەگەڵ لایەنە ئۆپۆزیسیۆنەکان دووبارە ئێمە پێشکەشی دەکەین. بەپێی پەیڕەوی ناوەخۆی پەڕلەمانی کوردستان، هەر ساڵێک پەڕلەمان دوو وەرزی دانیشتنی هەیە، لە ساڵێکیشدا دوو جار پشوو وەردەگرێت، پشووی یەکەم لە سەرەتای ساڵ تا سەرەتای مانگی ئازارە و پشووی دووەمیش لە سەرەتای مانگی تەمووز تا سەرەتای مانگی ئەیلوولە، لەو ماوەیەشدا لەسەر داوای سەرۆکایەتی یان ئەندامانی پەڕلەمان دەتوانێت دانیشتنی نائاسایی ئەنجام بدات. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر. جارێکی تر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز سوپاس بۆ میوانەکانمان دکتۆر بەخێر بێن گسرتە لە بەڕێزتان و دەست پێ بکەین سەبارەت بەوەی کە پەرلەمان کوردستان کارەکانی وەرزی نوێی یاسادانانی دەست پێ کرد کە خولی پایزێ بەڵام لە بڵین لە ماوەی پێشتردا لە خولی بەهارە پێ دوایە شتێکی ئەوتۆی کردووە یاخود دەبێت ئەولەویات بۆ ئەم خولەی پەرلەمان بۆچی بێت باشە بڵێ زۆر سپاس بۆ تۆ سڵاو لە بینەرانی بەرنمەکەتان دەربارەی پەرلەمانی کوردستان بەڕاستی ئەگە پەرلەمانی کوردستان هەمان ئەزمموی خولەکانی پێشتر بێ ینی هیچ ئومێدێکی لەسەر هەڵناچنین چکە بە واقعیش ئەم جارە کە هەڵبژاردن کرا بۆ پەرلەمانی کوردستان دوای ئەوەی کە پەرلەمان هەڵبژێردرا و چوونە پەرلەمان ئێمە دەبینین مەسەن لە مانگی شەشی 2018 یەکەم دانیشتن کراوە تا ئێستا پەرلەمان هیچ بەرهەمێکی نەبووە، هیچ بەرهەمێکی ئەوتۆی نەبووە، نەیتوانیوە مەسەلەن وەکو پێویست دەستەی سەرۆکایەتی هەڵبژێرێ بەبێ بەبێ تەدەخول و دەستخستنە ناو کاری دەستخستناوی حیزبەکان یەعنی نەیتوانیوە مەسەلەن پەرلەمانتاران نەیانتوانیوە دەستەی سەرۆکایەتی هەڵبژێرن لەو وەختەدا دوای ڕێکەوتنی ژوورە تاریکەکان ئەمجا مەسەن مەسەلەی سەرۆکایەتی پەرلەمان و ئەمانە یەکلا کراوەتەوە تەنها قانونێک کەوا یەکلا کراوێتەوە قانونی سەرۆکایەتی هەرێم بووە لە کاتێکدا هەرێمی کوردستان دەیان کێشەی ئابووری و کۆمەڵایەتی و سیاسی تێدا هەیە دەکرا پەرلەمانی کوردستان گورزتر لە مانگی شەشی 2018 دەست بەکار بوایە لەسەر چارەسەرکردنی ئەم کێشانە. بۆیە ئەوەی کە ئەمڕۆش پەرلەمانی کوردستان خستوویەتیە ڕوو هەر یەعنی بەڕاستی بەڕای من بە بۆچوونی من هەر یەعنی خیتاباتی گشتیە خیتاباتی عامە هیچ شتێک نییە کە ئەوەی لێ بخوێنیتەوە کە کرداری عەمەلی بەدوادا بێ بۆ چاککردنی دۆخەکان. بەس دکتۆر تۆ بە ئیش نازانی بۆ نمونە کە بۆ نمونە لە خولی مەبەستم بەهارەیە یاسای سەرۆکایەتی هەرێمیان هەموار کردوتەوە یاسای ئەنجومەنی پارێزگاکانیان هەموار کردوتەوە سەرۆکی هەرێمیان هەڵبژاردووە متمانەیان بە حکومەت داوە ئەمە ینی کارنی هیچی بۆ خەڵک تێدا نییە ئەمانە ئەمانە هیچ شتێکیان نییە شتی لەوە گرنگتر هەبوو چکە ئەمانە کێشیان نییە پەرلەمان هەر خۆی لە ماوەیەکی زۆر کەمتر زووتر یعنی لە ماوەیەکی کەمتر هات یاسای سەرۆکایەتی هەرێمی یەک دووزار لە کار خست و کاری پێکردەوە و ئەمجا هێنایەوە و ئەمانە مەسەن سەرۆکایەتی هەرێمیان هەڵبژارد دەکرا مەسەن ئاوڕ لە ژیانی خەڵک بدەنەوە ئاوڕ لە ژیانی خەڵک بداتەوە پەرلەمان بانگی حکومەت بکا مەسەن ئەو حکومەتەی پێشتر یا ئەو حکومەتەی ئێستا کە پێک دێ ئیلزامی بکا بەوەی کە لانی کەم پێشتر دەیان وت هەتا کابینەی نوێ ڕانەگەیەنرێ ئێمە ناتوانین لێپرسینەوە بکەین لە حکومەتی کاربەڕێکەر. بەڵێ. پێشتر پەرلەمانتارەکان باسیان لەوە دەکرد. ئاخر ئێستا یەکەم مەسەن کە لە مانگی شەشی 2018 وە پەرلەمان دەست بەکار بووە خەڵک لە تەنگژەیەکی کۆمەڵ ئابووری گەورەدایە مەسەلەی مەعاشات و ئەوەی خەڵک پەرلەمان نەهاتووە هەڵوێستی نەبووە لەسەر ئەوە بانگی لە شەشی یانزەی 2018 بەڵێ 2018 کە سوێندی یاسایان خواردەوە نەهاتوون مەسەن پەرلەمان قسە لەسەر کێشەکانی ناو خەڵک بکەن کە خەڵک پێویستی بۆیە چارەسەری کێشەکانی بکرێ نەهاتووە مەسەن پەرلەمان بە دەوری خۆی ئایا بۆ حکومەت تاخیر بووە بۆ حکومەت درەنگ پێ هاتووە ئەمە هەموو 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 نیشانەی ئەوەیە کە پەرلەمانەکە پەرلەمانێکی ئیستیشاریە لە دەرەوەی خۆی تەحریک دەکرێ خاوەنی ئیرادە نییە ئەگەر پەرلەمانێک خاوەنی ئیرادە بێ حتمما بە زووترین کات حکومەت پێک دێنێ بە زووترین کات ئەرکانی خۆی لە چاودێریکردنی حکومەت لە دانان لە یاسادانانی ئەو لە دانانی ئەو یاسایانەی کە پێویستە بۆ وڵات دەست بەکار دەبێ یاساکان دادنێ هەروەها مەسەلەکی گرنگتریش میزانی وڵاتەکە ئێستا هەموو خولەکانی پێشووتر بەو خولەی ئێستاشەوە دڵنیاش بن یعنی متابعە بکەن ساڵێکی تریش ئەم نازانن مەسەن پەرلەمانی کوردستان نازانێت داهاتی ئەم وڵاتە ئەوەی پێی دەوترێ میزانیەت چەندە و چۆنیە لە کوێوە دێ و چۆنی سەرف دەکرێت کە ئەمە گرنگترین شتە ئەسڵی خۆی پەرلەمان بۆ ئەوە دانراوە کەوا چاوی خەڵک بێ لە سەرفکردنی و ئەو داهاتەی کە میللەت هەیەتی کە وڵات هەیەتی و چۆن لە کوێوە دێ و چۆنی سەرف دەکرێت بەڵام بەداخەوە پەرلەمانی کوردستان لە یەکەم خولیەوە تاوەکو ئێستا ئەمەی تیا نەبووە بە لەگەڵ ڕێزم بۆ هەموو خولەکان بۆ هەموو سەرۆکایەتەکانی پەرلەمان نەیانتوانیوە کۆنترۆڵی میزانیە ئەوەی پێ دەوترێ بودجەی ئەم هەرێمە چەندە بیکەن ئەمە نییە ئەمە کە خەلەلێکی گەورەیە کە تۆ نەتوانی بودجە کۆنترۆڵ کەی ئیتر مەسەلەی چاودێری کردنت هیچ قیمەتێکی نامینێ مەسەلەی ئەو یاسایانەی کە دایدەنێی هیچ قیمەتێکی نامینێت چونکە ئەساسی هەموو شتەکانی تر بودجەیە لە هەموو شتەکانی تر مەسەن یاسا دادنەی پێویستی بۆ یەکەوە بودجە بە بودجەیەک مەسەن ئەم یاسایە جێبەجێ بکرێت. دێی چاودێری حکومەت دەکەی ئایا تا چەند مەسەن ئەو بورجەی بۆی تەرخان کراوە توانیوێتی لە خزمەتی بەرژەوەندیە گشتیەکاندا سەرف بکرێت بەڵام ئەمانە هیچی نەکراوە لەبەر ئەوەی پەرلەمانی کوردستان لە خەمی ئەوەدا نەبووە چە کۆنتڕۆڵی بودجەی ئەم وڵاتە بکات بۆیە ئەم خولەی پەرلەمانیش من تەسەور ناکەم کە بتوانێت کۆنتڕۆڵی مەسەلەی بودجە و داهاتی ئەم وڵاتە بکات بۆیەش قەیرانەکان لە هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ لە زیادیدایە. سپاس دەکەم دکتۆر دواتەگرم لای بەڕێز ڕوپاک خان سپاس بۆ بەڕێزیشتان سەبارەت لە بە ماوەی ڕابردوو ئەگەر پرسیار بکەم سەبارەت بەوەی کە بۆچی پەرلەمان نەیتوانی مەسەلەن کۆمەڵێک یاسا دەرکە کە لە بەرژەوەندی خەڵکدا بێت تەنها بۆ نمونە یاسای سەرۆکایەتی هەرێمی هەموار کردەوە یاسای ئەنجومەنی پارێزگاکان هەڵبژاردنی سەرۆکی هەرێم و متمانەدان بە حکومەت و کابینەکەی یعنی ئایا فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆنیش پرۆژیان نەبووە بۆچی منی پرۆژەیەک یاسا بڵین یاسایەکی گرنگ دەرنەکرا لە خولی بڵین بەهارەوە ئێستا لە خولی پاییزە بنیازی چین؟ بەناوی خوای گەورە میهرەبان زۆر سوپاس بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە و زۆر سوپاس بۆ بینەرانی پەیام کە ئێستا بە دیار ئێمەوە دانیشتون و سڵاو ڕێزم بۆ میوانە بەڕێزەکەشتان بەڵێ لە وەرزی لە وەرزی پایزە خولی گرێدان کە ئیمڕۆ دەستی پێکرد خولی تەشریعی و هیوادارم وەکو خولی ڕابردوو هەیمەنەی حیزب زاڵ نەبێ بەسەر پەرلەماندا چونکە بەڕاستی لە خولی ڕابردوو وەکو کاک دکتۆریش باسی کرد پەرلەمان دەجولێندرێ ئەنی جوولەی پەرلەمان بە هێزە سیاسیەکانی دەرەوەیە واتە هێزە سیاسیەکان حیزبە سیاسیەکانی دەرەوە پەرلەمان دەجولێنن بەداخەوە ئەمە بەڕاستی خەڵکی هەرێمی کوردستان تووشی بێ ئومێدی دەکا. ئەمە ئەوەش ناگەیەنێ کە فراکسیۆنە ئۆپۆزسیۆنەکان پێشنیازیان نەبووە، بەڵکو ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی و فراکسیۆنە ئۆپۆزسیۆنەکانی تریش پێشنیازی یاسامان هەبووە و کارمان لەسەری کردووە، پێشکەشمان کردووە و هەروەها دەتوانم بڵێم لەناو پەرلەمان شەڕمان لەسەری کردووە بۆ ئەوەی بخرێتە بواری جێبەجێکردن، بەڵام دواجار نابێ ئەوەشمان لەبیر بچێت کە باوەڕمان بە سیستەمی دیموکراسی هەیە، دیموکراسیەتیش زۆرینە و کەمینەیە، ئێمە دەبێ کە زۆرینەی پەرلەمانی ئەگەر بە تەزویریش بێ هێزە دەسەڵاتدارەکان ئەوانەی کە ئێستا حکومەتیان پێکهێناوە و ئەوانیش پەرلەمان دەجولێنن و دەستەی سەرۆکایەتیەکانیش پێک دەستەی سەرۆکایەتی پەرلەمانیش پێکهاتووە لە ئەو هێزانەی کە چەند ساڵە حوکمڕانی هەرێمی کوردستان دەکەن و هەروەها ئەوان هەیمەنەیان زاڵە بەسەر حکومەتیش و هەروەها پەرلەمانیش، بەداخەوە، بەڵام ئەو خەڵکی هەرێمی کوردستانە کە بەشێکیشی تەزویر بێ، بەشێکی خەڵکی هەرێمی کوردستانە متمانەی داوە بەو هێزانە کە ئاوایان ئەو دۆخەیان بۆ هەرێ بۆ پەرلەمان و هەروەها بۆ حکومەتیش دروست کردوە. ئێمە بەڵام لەگەڵ ئەوانەشدا ناکرێ ئێمە ڕابوەستین ئەگەر بە کاری تاکەکەسیش بێ وەکو پەرلەمانتار و هەروەها فراکسیۆنیش بێ ئێمە لە هەوڵەکانی خۆمان ناوەستین هەلا لەو ئەرکە پەرلەمانیەی کە ئێمە پێویستە جێبەجێی بکەین ئەدای بکەین ئێمە دەیکەین ئەرکی چاودێری کردن و هەروەها لێپرسینەوە لە حکومەت و هەروەها بەدواداچوون بۆ کاروبارەکانی حکومەت و هەروەها داواکاری لە حکومەت کە پڕۆژە بودجە بنێرێتە پەرلەمان و پەسندی بکەن، ئێمە بە هیچ شێوەیەک لەو ئەرکانەی خۆمان ناوەستین و مومارەسەی ئەرکەکانی خۆمان دەکەین تا ئەو کاتەی کە لەناو خولی پەرلەمانداین و ئێستاش بۆ ئەم خولەش کۆمەڵێک پێشنیازی یاسامان ئامادەیە کە هەمووی لە چوارچێوەی خزمەتکردنە بە خەڵکی هەرێمی کوردستان و هەروەها کۆتایی هێنان بەو بارودۆخە ناهەموارەی کە لە قەیرانی دارایی و لە پاشەکەوتی مووچە و کە بەسەر خەڵکی هەرێمی کوردستاندا هاتووە. ئێمە لەم خولە کە حکوومەتی هەرێمی کوردستانیش پێک هاتووە دەتوانین چاودێری ئەم حکوومەتە بکەین بەڵام حکوومەتی کاربەڕێکەر کە لە خولی ڕابردوو ئەدای کارەکانی دەکرد ئێمە وەکو پەرلەمانتاری نوێ لەم خولە نەمان دەتوانی لێپێچینەوە لە حکوومەتی ڕابردوو بکەین تەنها دەمان توانی بەدواداچوون بکەین کە بەدواداچوونیشمان بکردبوایە پێویستی بە لێپێچینەوە بوایە نەمان دەتوانی چونکە متمانەمان بە حکوومەتی ڕابردوو نەدابوو بەڵام ئەم حکوومەتە لە لەو پەرلەمانە متمانەی وەرگرتووە بۆیە ئێمە لە هەموو ڕێکارە پەرلەمانییەکان وەکو ڕێکاری ئۆپۆزسیۆنی بەردەوام دەبین تا ئەو ئەو حاڵەتەی کە بگاتە ئەوەی کە لێپرسینەوە لە وەزیرەکانیش بکەین کە بە تاک بە تاکی پەرلەمانتاری هێزی ئۆپۆزسیۆن. بەڵێ بەس وەکو ئەم خولی پاییزە یانی ئەو پڕۆژە یاسا و یاخود بڵێین پێشنازی یاسایانەی کە هاتوون چەندن و پەرلەمان کاریان لەسەر چەندیان دەکات چەندیان هاتوونەتە لیژنە یاسایی پڕۆژەکان بڵێین پڕۆژە و پێشنازی یاسایەکان چین؟ بەڵێ دیارە وەکو ئیمڕۆ سەرۆکی پەرلەمانیش ئاماژەی پێکرد 33 پێشنیازی یاسای پەرلەمانتاران هاتۆتە لای دەستەی سەرۆکایەتی دەستەی سەرۆکایەتی 28 پێشنیازی یاسای ئاراستەی لیژنەی یاسایی کردووە لەو 28 پێشنیازی یاسایە چواردەیان ئاراستەی حکوومەت کراون لەبەر ئەو خاڵە پەیڕەویەی لە مادە 79 بڕگە چوارەم باس لەوە دەکا هەر پێشنیازی یاسایەک ڕەهەندی دارایی هەبێ یاخود بارگرانی دارایی بخاتە سەر حکوومەت دەبێ ڕەئی حکومەتی لەسەر وەرگرین. لە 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 ژێر لە بەرمەبنای ئەم خاڵە ئەوە پەیڕەویە ئێمە ئاراستەی حکومەتمان کردوون بۆ ئەوەی هەم ئەگەر حکومەت لەسەر ئەم پێشنیازی یاسایانە و لە چوارچێوەی هەڵە گشتیەکانی خۆی پڕۆژەی هەیە پڕۆژەی خۆی پێ دەوڵەمەند بکا و پڕۆژەکەمان ئارەستە بکا و هەم وەڵامی پێشنیازی یاسایەکە بداتەوە کە ئایا چۆن کاری لەسەر بکرێ ڕەئی خۆی دەرببڕێ. 14 پێشنیازی یاسای تریش ئێمە وەکو لیژنەی یاسایی ئاراستەی دەستەی سەرۆکایەتی پەرلەمانمان کرد، لەگەڵ دەستەی سەرۆکایەتی پەرلەمان بە هەماهەنگی کۆبوونەوەیەکمان ئەنجام دا کە ئەم 14 پێشنیازی یاسایە چۆن کاری لەسەر بکەین بۆ ئەوەی لە خولی گرێدان کاری لەسەر بکەین و کۆبوونەوەی یەکەم و دووەمی پەرلەمانی بۆ ئەنجام بدرێ لە کۆبوونەوەی سێیەم دەنگدانی لەسەر بکرێ و بکرێ بە یاسا. بەڵام لەو 14 پێشنیازی یاسایەش ئێستا شەشمان ئامادە کردووە بۆ ئەوەی ئامادەیە بۆ ئەنجامدانی کۆبوونەوەی پەرلەمان و خوێندنەوەی یەکەم و دووەمی بۆ بکرێ و هەروەها دەنگدانی لەسەر بکرێ بکرێ بە یاسا. ئەو شەش پێشنیازی یاسایە سەرجەمیان یاسای ئەو یاسایانەنە کە لە پەرلەمانی عێراق دەرچوونە، لێرە پێویستە قانونی ئینفازی بۆ دەربچێ بۆ ئەوی بەرکار بێ. بەڵێ وەکو بڵێن کام وەکو بەڵێ. بەڵێ پێشنیازی یاسای داواکاری گشتی، پێشنیازی. بەڵێ. پێشنیازی یاسای کە فراکسیۆنەکانیش داوایان کردووە بەرکارکردنی قانونی خانەنشینی موحدی عێراقی و هەروە کۆمەڵێک پێشنیازی یاسای ترن کە ئێستا لە بەردەستمدا نینە بۆی ئاماژەی پێ بکەم. بەڵێ بەڵێ سوپاس دەکەم دواتر دەگرێن بۆ لای بەڕێزت دکتۆر شۆڕش سەبارەت بە مەسەلەی بودجە کە بەڕێز وتت پەرلەمان نەیتوانیوە تا ئێستا بڵێن سەرچاوەکانی داهاتی هەرێم ئاشکرا بکات پێدوایە ینی پەرلەمان دەبێت چ فشارێک بکە بۆ نمونە کە لەم کابینەیە کە بودجەی 2019 بێتە پەرلەمان خۆتان ئاگادارن کە لە 2013ەوە بودجە نەهاتووە یەکێک لە کارەکانی پەرلەمانیش پەسندکردنی بودجێ خۆی پێشتریش کە هەبێ یعنی شتێکی شکلی بووە لە پێش 2013 ئەگەر هەموو قانونەکانی بودجە بخوێنیەوە مەسەن لە ساڵی 92 ئەگەر هەبوو بێ هەم هەموو ساڵەکان دانەندراوە شتێکی شکلی بووە حەقیقەتی بودجە لای پەرلەمان ئاشکرا نەبووە چەند داهات بووە چۆنی سەرف کراوە ئەمە یعنی بەردەوام تا ئەم دەقەیە و دڵ من دڵنیاشم لەم خولەش بە هەمان شت دەبێت لەبەر ئەوەی پەرلەمان یانی تەنها هاتنی پرۆژە بودجەکە بۆ پەرلەمان گریگ نییە ینی تەنها بێتە پەرلەمان و لەوێ پەسند بکرێت دەبێت پەرلەمان بزانێ داهاتی ئەم وڵاتە چەندە بە ئیزنی ئەو سەرف بکرێت چکە بۆ هەر بودجەکە سەر بودجەکە هەیە بودجەکە پەسند دەکا ساڵی داهاتوو مەسەن لە کۆتایی ساڵ دەبێ حسابی ختامی بۆ بێتەوە بزانێ ئەم پارەیە ئەم بودجەیە چۆن چۆن هاتووە چۆنی سەرف کراوە دەبێت لێکۆڵینەوە لەوە بکات چۆن سەرف کراوە تا ئێستا ئەمە نەکراوە لە هەرێمی کوردستان ئەمە نییە لای ئێمە لە هەرێمی کوردستان بۆیە من دڵنیام لەم خولەش و لە خولی داهاتوش یعنی دڵنیام کە لەم خولەش و لە خولەکانی داهاتوش پەرلەمان ناتوانێت ئەو ئەرکە بینێ کە چاوی میلەت بێ لە کۆنتڕۆڵکردنی داهات و خەرجی هەرێمی کوردستان ئەوەی کە پێی دەوترێ بودجە چونکە بۆ پەرلەمان دەسەڵاتێکی نزمترە، هەیکەلێکی بێ ئیرادەیە، ئیرادەی نییە، هەیکەلێکی زیاتر ئیشتیشارییە، مەجلیسێکی ئیشتیشارییە لە ڕاست هەژموونی ئەو حیزبانەی کەوا لە کوردستان کۆنترۆڵی دەسەڵاتی سیاسیان کردووە، ئەمان زیاتر حوکمڕانی ئەم وڵاتە دەکەن کەوا لە پشتی پەرلەمەوە، بەڵام ئەوانەی کە هەیە ئەو موەسساتانە هەیە ڕاستە پەرلەمان هەیە حکومەت هەیە، بەڵام ئەمانە هەمووی وەکو شتی شکلین یانی خاوەنی دەسەڵاتی حەقیقی نییە. پەرلەمانی کوردستان یا حکوومەتی هەرێمی کوردستان بۆیە حتا مەسەن لە پەرلەمان ئەگەر لە بە تەواوی خولەکان دیقەت بدەین دەبین لە چاو حکوومەتی هەرێمی کوردستان زەعیفتر بووە بەردەوام نەیتوانیوە لە حکوومەت پرسێتەوە. ئەگەر لە میزانیەکەش گەڕێین بودجەکە بینە سەر لێپرسینەوە تا ئێستا نەمان بینی مەسەن وەزیرێک ئیستیجواب بکرێ متمانەی لێ وەرگیرێتەوە تۆ دەبینی مەسەن لە بەغدا بەو وەزعەشەوە کە لە 2003 وە دەستیان پێکرد 2004 و 5 ەوە دەستیان پێکرد چەند وەزیرێک متمانەی لێ وەرگیراوەتەوە چەند وەزیرێک دەرکراوە لە بۆ حکومی ئەوەی کەوا متمانەی لێ وەرگیراوەتەوە ئیستیجواب کراوە بەڵام ئەم حالەتە لای ئێمە نەبووە هەرچەندە زۆر وەزیریشمان هەیە کە شایانی ئەوە بوو متمانەی وە لێوەرگیرێتەوە شایانی ئەوە کە ئیستیجوابی لەگەڵ بکرێت ئەمە مانای ئەوەیە کەوا پەرلەمانی ئێمە بەداخەوە کە خاوەنی ئیرادەیەکی بەتوانا نییە بەس زیاتر هەیئەتێکی ئیستیشاریە وەک ئەوەی کەوا هەیئەتێکی خاوەن ئیرادە بێ بتوانێ نوێنەری خەڵک بێ و ئەم حکومەتە کە بە سیقە و متمانەی ئەو دانراوە بتوانێت لێپێچینەوە لەو باشە حکومەتە بەس بکا. خەلەلەکە چییە دکتۆر یانی بۆ نمونە ئەمڕۆ سەرۆک سەرۆکی پەرلەمان لە وتارەکەی داواشی کرد کە یاسایەک بە ناوی ئەرک و پێکهاتەی پەرلەمانی کوردستان بۆ ڕێکخستنی دەسەڵات و بەرپرسیارێتی پێکهاتەی کاروبارەکانی پەرلەمان دەربچێ و فراکسیۆنەکان پشتگیری بکەن. ئێمە پەرلەمان بۆچی نەیتوانیوە ڕۆڵی خۆی کێشەکە لە پەرلەمانتارانە لە دەستەی سەرۆکایەتیە لە مەسەلەن ڕاوێژکارەکانیەتی لە چیەتی؟ کێشەکە خۆی لە پێکهاتەی پەرلەمانە لە پەرلەمان خودی خۆیەتی ئەگەر باس لەو یاسایە دەکەن ئەو یاسایە بێگومان ئەم یاسایە تۆ هەتە پێویست نییە لەبەرئەوەی تۆ یاسایەکت هەیە پێی دەوترێ یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لەم یاسایەدا چۆن پەرلەمان پێک دێ ئیختساسەکانی پەرلەمان هەمووی دیاری کراوە دوای ئەوە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستانت هەیە کە ئەمیش هاتووە ئەم یاسای ورد کردۆتەوە بە حوکمی ئەوەی ئێمە دەستوورمان نییە کەواتە تۆ ئەگەر بتەوێ کارا بی و ئیش بکەی پەکت لەسەر ئەوە نەکەوتوی ئەم یاسایەت هەبێ یان نا چونکە ئەو یاسایەی ئێستا هەتە هیچ کەموکوڕیەکی تیا نیە دەتوانی مەسەن بیگۆڕی یا یاسایەکی نوێ دەرکەی ئەمە کێشە نیە بەڵام کێشەکە ئەوەیە کە پەرلەمان هەرچەندە یاساش ڕێی پێداوە کە لێپرسینەوە لە حکومەت بکا بە وەسائیلەکانی لێپرسینەوە بەڵام نەیتوانیوە تا ئێستا بە یەک لە وەسیلەکان یا ئیستیجوابە یا پرسیارکردنە یا ئیتیهامە تەحقیقە هیچ بەکاربێنێ لە بەرامبەر وەزیرەکان یا لە بەرامبەر سەرۆکی وەزیران بۆ نمونە بۆ خەڵکیان ڕوون نەکردوەتەوە ئەمە لە 2015 وە مەسەن ئەم مەسەلەی پاشەکەوتی بودجە بۆچی ئەم وڵاتە کەوتە ئەم قەیرانەوە بۆچی مەسەن وەزیری دارایی لێ نەپرسراوەتەوە سەرۆک وەزیران لێ نەپرسراوەتەوە نە پرسیاری لێکراوە نە ئیستیجواب کراوە لە کاتێکدا مەسەن سەیر دەکەی مەسەن لە بەغدا کە هەمان دۆخ و بارودۆخە، وەزعەکە وەکو ئێرەی لێ نەهاتووە. هەمان داهاتی ئەوەی کە لەوێ هەیە لێرەش هەیە. جگە لەوە کە لێرە زۆر داهاتی تریش هەیە و لە بەغداش داهات وەرگیرێ. ئینجا ئەمانە مانای وەیە کەوا پەرلەمان وەکو پێویست لە بەرژەوەندی گشتی خەڵک نییە، نوێنەری ڕاستەقینەی خەڵک نییە وەک زیاتر نوێنەری حیزبەکانە. ئەگەر نوێنەری ڕاستەقینەی خەڵک بێ لەسەر ئەم مەسەلانە دوور ناکەوێتەوە، پێداگری دەکا، بانگی حکومەت دەکا، بانگی سەرۆکی حکومەت دەکا، بانگی وەزیری تایبەتمەند دەکا بۆ ئەوەی کەوا بزانێ خەلەلەکە لە کوێیە. دوای ئەوەی مەسەن دوای چوار ساڵ مەسەن ئێستا هەر خۆیان پێش چەند مانگێک ڕایانگەیان پێش ماوەیەک ڕایانگەیان کە وتیان پاشەکەوت نەما بەڵام سیر دەکەی ئێستا پاشەکەوت بە شوێنێ بە شێوەیەشتر ماوە چۆن ماوە باش پاشەکە ماوە کاکە ئێستا خەڵک لە مانگی نوێ ئێستا تازە زۆربەی خەڵک ئێستا معاشی مانگی پێنجی وەگرتووە یا هەندێک وەری نەگرتووە و کۆمەڵی خانەنشین معاشیان مووچەیان وەرنەگرتووە ئەی ئەمە چییە؟ تۆ لە کاتێکدا لە بەغدا مەسەن ئێستا ئەوە خەریکن معاشی مانگی نۆ بۆ خۆیان وردە وردە تەوزیع دەکرێت ئێمە ئێستا مانگی شەش لێرە تەوزیع نەکراوە ئەمە بۆ خەلەلە ئەمە هەمووی خەلەلە جگە لە ئەمە تۆ لە معاشا لێگەڕێ کەرتەکانی تر کەرتی پەروەردە کەرتی تەندروستی کەرتی خوێندنی باڵا هەمووی مەشاکلی تایە هەمووی مەشاکلی تایە ئەوەندەی یعنی ئەگەر تۆ لەم وڵاتە مەسەن پێویستت بە عیلاجی تەندروستی بێ ئەگەر بەرەو نەخۆشانە تایبەتمەندەکان نەڕۆی هیچت بۆ ناکرێت لە گشتەکان شتێکت دەست ناکەوێت بەڕاستی ینی ئەوەندەی کە ئەتیمام لەسەر کایە گشتێک کایە تایبەتمەندەکانە لە بواری خوێندن لە بواری تەندروستی ئەوەندە کەرتە گشتەکە ئیهمال کراوە ئەمە هەموو کە ئیشی حکومەتە ئێمە پێویستمان بۆیە کەوا کەرتە گشتەکە بوژێنینەوە ئەمجا دوایی فەرموو لایەنی کوشتتوکاڵی لایەنی پیشەسازی هیچمان نیە ئێمە 28 ساڵە تۆ دەبێ ئەم وڵاتە چۆن دروست دەکەی دەبێ بەرنامەتە بێ پلانتە بێ هەر بە خیتابات نابێ هەر سەرۆکی ئێمە کێشەمان ئەوەیە موئەسەساتی نین یەکێک دێ دەبێ بە سەرۆکی وەزیران یەکێک دێ بە سەرۆکی پەرلەمان ئیتر کۆمەڵێک تەسریحات دەدا تەسریحاتی عام بەبێ ئەوەی چوار ساڵ دەڕوا هیچی لێ تەنفیز کرابێ ئەوە لە ئەزموونی هەموو ئەوانی تریش بینیمان ئەوەی کە ئەمڕۆ باس کراوە ئەمانە وەکو پێویست ئەسڵەن بە ناحی عەمەلی هیچ ئیشی لەسەر نەکراوە لە کۆنیشدا ئێستا ئیشی لەسەر ناکرێ ئەگەر بیانەوێ ئیشی لەسەر بکەن جارێ لە پێشەوە لە بینی خۆیان بانگی حکومەت دەکەن بۆچی کاکە وەزع بەو شێوەیە کەرتەکان هەموو دیارە ئێ تۆ وەزیری کوشتوکاڵت هەیە وەزیری. پیشسازیت هەیە، زۆربەی لە بوار زۆربەی کایەکان وەزیری تایبەتمەندت هەیە، ئەمجا لە ناو پەرلەمانیش لیژنەی تایبەتمەند هەیە بەم کایانە. هەتا ئێستا نە وەزارەتەکە نە نە لیژنەکانی پەرلەمان وەکو پێویست بە ئەرکی خۆیان هەڵناستن لە جولاندنی ئەم کایانە بە شێوەیەک کە لە خزمەتی بەرژەوەندی گشتی خەڵکدا بێت. بۆیە ئێمە ناتوانین مەسەن لەسەر ئەمەل هیوا بچنین لەسەر ئەم قسانەی کە ئەمڕۆ مەسەن بڵاو کراوەتەوە لەگەڵ ڕێزم لەلایەن سەرۆکی پەرلەمانەوە. سوپاست دەکەین ڕووپاک خان بگەڕێمەوە لای بەڕێزت سەبارەت بە ئەوەی کە وتت 14 بڵێن پێشنیاز یاسا نێدراوەتەوە بۆ حکومەت لەبەرەوەی کە ڕەهەندی دارایان هەبوو یاخود ئەوەی کە پرۆژە چاکسازیەکەی حکومەت دەربارەی موچە و خانەنشینی و دەرماڵە و ئیمتیازات و بەخشیشەکان ئایا تا ئێستا نەگەیشتۆتە پەرلەمان بۆی کە کاری لەسەر بکەن؟ بەڵێ بەر لەوەی وەڵامی ئەو پرسیارە بدەمەوە پێم باشە ئاماژە بەوە بکەم لەسەر قسەکانی دکتۆری بەڕێز کە باز لەوە دەکا کە پەرلەمان بە ئەرچی خۆی لە پرسیارکردن هەڵنەستاوە ئەگەر وەکو موئەسەسەی پەرلەمان بێ من لەگەڵیمە بەڵێ دەستی سەرۆکایەتی پەرلەمان دەستەیەک نییە دەستەیەکی سەربەخۆ بێ و و هەروەها ئەرکەکانی خۆی وەکو ئەرکی پەرلەمانی بەجێ بگەێنێ بەڵام ئەگەر پەرلەمانتاران باز لە پەرلەمانتاران بکەین ئێمە ئێمە وەکو پەرلەمانتاران چەندین پرسیارمان و وەکو لیژنەکانیش ئاراستەی وەزیرەکان کردووە بەڵام ئەو حکوومەتە کە ئەرکی خۆی جێبەجێ ناکە تەنها وەڵامی پرسیارەکانیش ناداتەوە بۆ مەسەلەی پێشنیازی یاسایەکان کە باس لەوەی دەکەی کە ڕەئی حکومەت هەتا ئێستا حکومەت ڕەئی خۆی دەرنەبڕیوە لەسەر پێشنیازی یاسایەکان بەداخەوە تا ئێستا ئەو پێشنیازی یاسایانەی کە ئاراستەی حکومەتمان کردووە هیچ وەڵامێکمان لە حکومەت بۆ نەهاتووە یان بۆی کە بڵێن ئێمە پڕۆژەمان هەیە بە پڕۆژە وەڵامتان دەدەینەوە یان بۆی کە بڵێن ئێمە پێمان جێبەجێ دەکرێ با ببێ بە یاسا یاخود پێمان جێبەجێ ناکرێ بەداخەوە باشە ڕووپاک خان ئەمە خەلەلە تەنها ئەو دەنگۆیە هەیە لە چوارچێوەی هێڵە گشتیەکانی کارنامەی حکومەت کە لە ناو پەرلەمان خستیە ڕوو، دەنگۆیەک هەیە کە پڕۆژەی ئیسڵاح، پڕۆژەی چاکسازی حکومەتی هەرێمی کوردستان دەیهێنێ بۆ پەرلەمان و لیژنەی لەسەر پێکهێناوە و نووسراوی ئاراستەی پەرلەمان کردووە، پەرلەمان بەداخەوە لیژنەیەکی دروست کردووە تەنها ئەو فراکسیۆنانە تێیدا ئەندامن دەستەی سەرۆکایەتی بڕیاری داوە کە بەشدارن لە حکومەت لە کاتێکدا دەبێ ئەفزەڵیەت بە فراکسیۆنە ئۆپۆزسیۆنەکان بدرێ فراکسیۆنی ئۆپۆزسیۆن دەبێ ئەفزەڵەتی کاری پەرلەمانی پێ بدرێ کە بەداخەوە هیچ ئەندامێکی فراکسیۆنە ئۆپۆزسیۆنەکان لەناو ئەو لیژنەیەدا نینە بۆ نووسینەوەی یاسای چاکسازی، لە کاتێکدا کە فراکسیۆنی کۆمەڵ لە خولی ڕابردوو خاوەنی پڕۆژەی چاکسازی لە مووچە و دەرماڵە و خانەنشینی بووە و فراکسیۆنی کۆمەڵ ئەو پڕۆژەی پێشکەش کردووە و دوایی ناردوویەتی بۆ حکومەت، حکومەت پڕۆژەکەی خۆی دەوڵەمەند کردووە و لە ئەنجامدا ئەو پڕۆژەیە دەرچووە کە لە خولی ڕابردوو نەبوو بە یاسا لەبەر ناکۆکی نێوان لایەنەکان و هەروەها ڕێگری لایەنەکانی دەسەڵات. ئێستا دەبینین پەرلەمان لیژنەیەک پێکدێنێ هیچ فراکسیۆنێکی ئۆپۆزسیۆن ئەندام نییە لەو لیژنەیە، بەڵام ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لەم خولە یاسای چاکسازی لە موچە و دەرماڵە و خانەنشینی ئەوەی کە ئێمە قەناعەتمان پێ هەیە ئامادەمان کردووە لە چەند ڕۆژی داهاتوو ئێمە پێشکەشی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی دەکەین ناکرێ ئێمە ڕابوەستین لەسەر حکومەت کە ئایا پڕۆژە دەهێنێ یان نا چونکە لە لە خولەکانی ڕابردوو و هەروەها کابینەکانی ڕابردووش کە حکومەت کارنامەی خۆی خستۆتە ڕوو کۆمەڵێک بەڵێنی گەورە و زەخمی داوە لە بەردەم پەرلەمان بەڵام هیچی نەچۆتە بواری جێبەجێکردن بۆیە ئێمە ڕاناوەستین لەسەر پڕۆژەکانی حکومەت کە ئایا حکومەت پڕۆژەی دەبێ یان نابێ ئێمە کۆمەڵێک پێشنیازی یاسامان لە لای خۆمان گەڵاڵە کردووە و هەندێکیمان ئامادە کردووە و نووسیومانەتەوە و و هەروەها واژووی پێویستی ئەندامانی پەرلەمانی بۆ بۆ کۆ دەکەین و واژووی دەکەین بۆ ئەوەی ئاراستەی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی بکەین لەم خولەشدا کە لە خولی ڕابردووش ئێمە پێشکەشمان کردبوو لەو پێشنیازی یاسایانە یاسای سندوقی خانەنشینی یاسای خانەنشینی هێزەکانی ناوخۆ ئاسایش کە بەڕاستی بارگرانیەکی دارایی گەورە گەورەیان خستۆتە سەر حکوومەت چونکە دەبینین هەر لە هێزەکانی پێشمەرگە بگرە 70 و 80 کە خانەنشین بوون ئەو هێزانە ڕۆژێک هەیانە ڕۆژێک لە ڕۆژان پێشمەرگایەتیان نەکردووە کەچی ئێستا بە موجەیەکی زەبەلاح خانەنشین بوون و هەروەها بە ئەلکترۆنیکردنی سیستەمی بانکی و گەڕانەوەی پاشەکەوتی موچە لە ڕێی ئەو سیستەمی بانکیە. و چوونە سەر حیسابی پاشەکەوتی مووچە، چوونە سەر ئەو حیسابە بانقیە کە بۆ مووچەخۆران دادەمەزرێ و کۆمەڵێک پێشنیازی یاسای تر کە ئێستا سەرقاڵین و هەروەها هەندێک بیرۆکە لە لامان گەڵاڵە بووە کە پێویستە لەم خولەی پەرلەمانی کوردستان بکرێنە یاسا و هەروەها کاری لەسەر بکرێ کە ڕاستەوخۆ پەیوەندی بە ژیان و قوتی خەڵکەوە هەیە. بەڵێ بەس زۆر بە کورتی ڕووپاک خان سەبارەت بەوەی کە ئێستا حکومەت دیار نییە کەی پرۆژە چاکسازیەکەی دەنێرێ بۆ پەرلەمان؟ ئێمە ئەوەی کە گوێبیست بووین بە فەرمی نا بە شێوەیەکی نافەرمی لە پەرلەمانتارەکانی سەر بە هێزەکانی دەسەڵات دەڵێن لە ناوەڕاستی مانگی نۆ بە پرۆژەکە دێ بۆ پەرلەمان چونکە هەر لە یەکی نۆ کە ئیمڕۆ وەرزی گرێدان دەستی پێکرد تاوەکو یەکی دا وادەی پێشکەشکردنی پرۆژە یاسا و هەروە پێشنیازی یاسای پەرلەمانتارانە دوای یەکی دا کۆبوونەوەی پەرلەمان بۆ مەبەستی خوێندنەوەی یەکەم و دووەم و و هەروا دەنگدان لەسەر پڕۆژەکە یان پێشنیازەکە ئەنجام دەدرێ واتە تا یەکی دە کۆبوونەوەی پەرلەمان بە مەبەستی کارکردن لەسەر پڕۆژە و پێشنیاز یاسایەکان ئەنجام نادرێت. سوپاس دەکەین بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە لاتان لەگەڵمان بمێننەوە. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام تۆپ ئارت تۆپ ئارت. ئایا تا ئێستا بیرت لەوە کردۆتەوە کە ئینتەرنێتێکی بێسنوور بەکاربێنیت؟ یان بیرت لەوە کردۆتەوە کە بۆ هەفتەیەک یان دوو هەفتە ئینتەرنێتی بێسنوور بەکاربێنیت؟ سەرەڕای هەموو ئەمانە تا ئێستا بیرت لەوە کردۆتەوە کە بۆ یارییە ئەلکترۆنییەکان ئینتەرنێتی بێسنوور بەکاربێنیت؟ بێگومان نەخێر، فانسی نێت هەموو ئەم کێشانەت بۆ چارەسەر دەکات. تۆش دەتوانیت بۆ ماوەی هەفتەیەک یان دوو هەفتە یان مانگێک بەردەوام بێ سنوور لەگەڵمان بیت ئێستا خزمەتگوزاریەکانمان لەم شوێنانە بەردەستە سلەیمانی شارباژێڕ شارەزوور هەڵەبجە سەی سادق عربەت پێنجوێن بازیان تاسڵوجە و زڕگوێز فانسی نێت هەمیشە ئینتەرنێتی بێسنوور. کارگەی شەربەتی خالقی گیراوەی خالقی بە تامەکانی پرتەقاڵ، مێوژ، هەنار، لیمۆ و مۆز و ئەنەناس بەرهەم دەهێنرێت. تەواوی تامە سروشتیەکانی شەربەتی خالقی وێنەی باخێکی پڕ میوەیە. کارگەی شەربەتی خالقی لەگەڵ 24 ساڵ ئەزموون و بە تامی سروشتی. ناونیشان، سلێمانی ناوچەی پیشەسازی دوو پشت ئەلبیسەکە. کارگەی شەربەتی خالقی. کارگەی ئاسمان کارگەی ئاسمان بۆ بەرهەمهێنانی نایلۆن و سفرەی سەفەری لە کوردستان سفرەی ئاسمان لە خەمی تەندروستی هەموواندایە سفرەی ئاسمان دوورە لە بەکارهێنانی هەموو مەوادێکی زیانبەخش وەک ڕیسایکلین بەکارهێنان لە ئێوە دڵنیایی لە ئێمە لە باشترین و خاوێنترین بەرهەمە خۆماڵیەکانە. سفرەی ئاسمان ڕاستگۆیی لە پێوانەدا، خاوێنی لە پێکهاتەدا. سفرەی ئاسمان. بۆ دەستخستنی سفرەی ئاسمان پەیوەندی بەم ژمارەیەوە بکەن، سفر 771 840 2000. هەموومان حەزمان لە برنجە، برنجێک تامی ڕاستەقینەی برنجمان پێ ببەخشێ. بازاڕ جمەی دێت لە برنج، بەڵام بژاردەی من برنجی دۆلفین سییە. بە تام و بۆن هاوشێوەی برنجی کوردییە. 100% سروشتییە. برنجی خڕی دۆلفین سی شێفە گەورەکان سەرسام ئەکات. بۆیە بێ دوودڵی بژاردەی من و کابانی ماڵە. تا ئێستا زۆر جۆری برنجم تاقی کردۆتەوە بەڵام هیچیان وەک دۆلفین سی نییە تامێکی ترە ئێوەش ئەتوانن تاقیکەنەوە. دۆلفین سی باشترینمان بۆ هەڵبژاردن. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام تۆپ ئارت تۆپ ئارت. جارێکی سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز دکتۆر سەبارەت بە ئەو مەسلەی پرۆژە چاکسازیەکە کە لە خولی ڕابردوو شەرکێشەی لەسەر بوو وەڕوپاکخانی ژاماژەی بۆ کە تا ئێستا نەنێردراوە بۆ پەرلەمان پێت وایە ینی ئێستاش کێشە هەیە لە نێو هەردوو پارتەکە لەسەر مەسلەی ئەوەی کە چۆن مەسەلەن چارەسەری بن دیوارەکانیان بکەن؟ وڵی مەسلەی ئەم چاکسازیە ئەنی حەز دەکەی جدیت نییە. سووربوونێک نییە لەسەر مەسلەی چاکسازیکردن لە مەسلەی مەعاشات و فەرمانبەرانی هەرێمی کوردستان و خانەنشینان و ئەوانە ئەگەر بیانەوێ مەسەن ئاسانە چونکە زیاتر کێشەکە لەوانەی خوارەوە نییە لە فەرمانبەرە گشتیەکان ئەوانەی تر لە پلە تایبەتیەکانە لەمانی ترە و ئەمە ماوەیەکی زۆرە مەسەن سێ ساڵ پێش ئەوڕۆ بوو نازم چەند زیاتر بوو مەسلەی بایۆمەتریان بە خەڵک کرد و هیچ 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 ئەسەرێکی لێ پەیدا نەبوو ناتن ئیش بە دەرەنجامەکەی بکەن چێ زیادە خۆ لەمە زیاتر چی هەمووی بە ئەلکترۆنی هەر فەرمانبەرێک بوو بە ئەلکترۆنی چوە سەر ئەم جیهازە ئەلکترۆنیە و هەموو زانیارێکی لێ وەرگیرا دەکرێ مەسەلەن لەمە هەموو کەم و کوڕیەک هەموو غەش و تەزویرێک دەرکەوێت لەمە بەڵام ئیشی دیارە ئیشی پێ نەکراوە دیارە جدیەت نەبووە لە مەسەلەی چاکسازی لەو وەختەوە بەڵام من پرسیار دەکەم مەسەن کاتی خۆی پرۆژە یاساکەش هەر هەمان شتە یانی بۆ پرۆژە یاساکەش ئەوەندەی ناوێ کات ئەمەندەی ناوێت لەبەرئەوەی یعنی زیاتر مەسەلەن پلە تایبەتەکانە مەسەن لەناو سەرۆکایەتەکانی هەرێمی کوردستانە، سەرۆکایەتی پەرلەمانە، سەرۆکایەتی هەرێمە، سەرۆکایەتی حکومەتە، هەندێک وەزارەتەکان لەوانەیە مەسەن پلەی زیادی تیابێ مەسەن لەگەر پێویستی بە دوو مستەشارە بێ 15 مستەشاری لێیە یاخود پێویستی بە پێنج مستەشارە بێت سی مستەشاری لێیە چەند پێویستی بە سێ خەبیرە بێ 15 خەبیری لێدانراوە ئەمانە دەکرێ مەسەن لای خۆیانەوە دەست پێ بکەن بەڵام فەرمانبەری ئاسایی یعنی ئەوەندە کولفەشی نییە لەسەر حکومەت ئەوەندە کولفەشی نییە مەسەن لە مەکتەبێکە 20 مامۆستا هەیە یاخود چەند کارگوزارەکەی ئەمەندە ئەوە نییە مەسەن موچەکەی ئەوەندە بارگرانی نییە بەڵام مەسەن تۆ کاتێک مەسەن هەز دەکەی 200 یان 500 مستەشاری خانەنشین هەیە یا خەبیری خانەنشین هەیە کە وەکو پێویست وەزیفەکەی خۆی نەدیوە یاخود چەندەها وەزیری خانەنشین هەیە کەوا ئەسڵەن وەزارەتی نەدیوە ڕۆژێک لە ڕۆژان ئەمانە هەمووی کولفەیان چەندین پەرلەمانتاری خانەنشین ئەمانە کێشەیە ئەمانە قورسایی دروست کرد لەسەر میزانیەی هەرێمی کوردستان دەکرێ مەسەن ئەمان ئەگەر جدیبان لە مەسەلەکە ئەمانە لە ماوەی بەڕاستی ماوەی کەمتر لە شەش مانگ هەمووی چارەسەر دەکرا بە بێ ئەوەی کە تۆ پرۆژە یاسای بۆ دەرکەی یاخود شتێک چونکە ئەمە هەندێک جار مەسەن بە بڕیاریش دەکرێ بەڵام لە هەمان کاتدا خۆ دەکرێ مەسەن یاسایەکی بۆ دەرکرابا ئەمجا کاتی خۆی کە پاشەکەوتیان سەپاند باوەڕکە بە یەک هەفتە ئەم سیستەمی پاشەکەوتیان پسەپاند بە یەک هەفتە پێ نەچوو یان یەک هەفتە هەر قسە بوو لەپڕ بە ماوەی یەک هەفتە جێبەجێ کرا بەسەر خەڵکدا ئەم سیستەمی پاشەکەوتە کە مەسەن 175 لە مووچەی و 175 تا 55 لە مووچەی خەڵک بڕا بەڵام ئایا ئێستا پاشی ئەمە مەسەن بۆ ناتوان مەسەن وەزعەکە و خۆی لێ بکەنەوە لانی کەم لانی کەم بە نسبەت فەرمانبەرانی گشتی کە هیچ ماوریدێکی تری نییە جگە لە مووچەکەی ئەمە بە نسبەت ئەم چاکسازیەوە بۆیە من وای نابینم کەوا زۆر جدیت هەبێ لە مەسلەی سەرخستن و بەرەو پێشبرنی ئەم یاسایە زۆر باشە بەس سەبارەت بە مەسلەی ئەوەی کە ئێمە دەبین ئەمڕۆ سەرۆکی پەرلەمانیش لە وتارەکەی باسی لەوە کرد کە لیژنەیان پێکهێناوە سەردانی لایەنە سیاسەکان دەست پێ کردووە بۆ مەسلەی لیژنەی کارکردنەوەی نووسینەوەی دەستور یعنی یەرکی پەرلەمانە سەردانی لایەنەکان کە یاخود بۆنەوە پێشتریش سەردانی حکوومەتیشان کردبوو دەزەی سەرۆکایەتی و سەردانی مەسەلەن بارزانیشیان کردووە. بەڵێ خۆی پەرلەمان نوێنەری خەڵکە، مەرجەعی خەڵکە، یانی خەڵکە. خۆیش یەک شت هەیە لە دەستووری هەموو وڵاتان دەڵێ گەل سەرچاوەی دەسەڵاتە. بەڵام گەل خۆی ناتوانێت ئەم دەسەڵاتە بەکار بێنێ، ئەمە پەرلەمانەکەیە نوێنەرایەتی خەڵک دەکات. بۆیە پەرلەمان لەو حکومەتە گەورەترە، بەرزترە کە پێکی دێنێ و لە هەر کەسێکی تریش بەرزترە. لە لە هەر کەسێکی تر. سەرۆکی حیزبە، حیزبێکی سیاسیە بەرزترە. ناکرێ مەسەن لە مستەوای خۆی بێنێتە خوارێ بچێ لەگەڵ ئەمانە دانیشێ. ئاسایی نیە سەردانی حکومەت بکا لەگەڵ دەستەی لەسەر نەخێر ئەم سەرۆکایەتی حکومەت ئەم کۆ ئەم بێتەوە؟ ئەم حکومەتەکە بە متمانەی ئەو پێکهاتووە. هەر وەختێک ئیشی بە حکومەت بێ بیەوێ لێپرسینەوە زانیارێکی لە حکومەت بانگی سەرۆکی حکومەت دەکا، بانگی وەزیرەکەی دەکا، بۆی هەیە بانگیان کا بەڵام بۆی نیە ئەم بچێ بۆ لای ئەوان. ئەمە ئەمە سیستەمی پەرلەمانی ئەگەر ئێمە سیستەمەکەمان سیستەمی پەرلەمانی بی دوایە بۆ تێپەڕاندنی هەندێک شت بە ئیتیفاق، بە ڕێکەوتن، پەرلەمان، زۆربەی حیزبەکان لە ناو پەرلەمان هینیان هەیە، خۆیان هەیە، نوێنەریان هەیە و کتلەیان هەیە، سەرۆکی کتلەیان هەیە، دەکرێت لە ڕێی سەرۆکی کتلەکان قسە لەگەڵ حیزبەکان بکرێت. حیزبەکان، نوێنەری حیزبەکە، نوێنەری حیزبەکان لەگەڵیان بکرێت. تەوەجوهی حیزبەکە دەخراتە بەردەمی سەرۆکی سەرۆکایەتی پەرلەمان. بۆیە ئەمە پێویست بەوە ناکا کەوا پەرلەمان سەردانی لایەنە سیاسیەکان بکا وەکو بۆ هەیئەتێکی دەستوریش ڕەسمی. بۆ دەستوریش هەتا بۆ دەستوریش بۆ هەر مەسەلەیەک دەکرێت لە ناو پەرلەمان لەگەڵ سەرۆکی کتلەکان ڕێکەوتن بکا خۆی موناقەشە دەکا کۆبوونەوە دەکا شتەکان دەخاتە ڕوو بەڵام بۆ ئەوەی کەوا سەردانی لایەنەکان بکا ئەمە ئیشی پەرلەمان نییە. سپاست دەکەم ڕوپاک خان بگەڕێمەوە لای بەڕێزت سەبارەت بەوەی کە ئەو پێشنیازە یاسانەی کە گەڕاونەتەوە بۆ حکومەت کە وتت ڕەهەندی دارایان هەیە پێشتر بەپێی پەیڕەوی ناوخۆ وانەبوو کە لە کاتی خوێندنەوەدا داوای ڕێی حکومەتیان کردووە کردبا یاخود بۆچی ئەمانە ڕاستەخۆ ئێستا نێردراونەتەوە بۆ حکومەت یاخود ئەوەی کە پەیوەندی بە مەسەلەی ژیانی خەڵکەوەیە چاوەڕێی حکومەت بکەن تاوەکو ئەوان بۆتان دەنێرنەوە؟ بۆخۆی نابێ ئەوەمان لەبیر بچێ کە پێشنیازی یاسای پەرلەمانتاران و هەروەها پڕۆژەی حکومەت هەیە کە دێ بۆ پەرلەمان و ئەو دوو سەرچاوە هەیە کە پێشکەش دەکرێت بۆی دوایە ببێ بە یاسا ئەولەویەت ئەگەر پێشنیازی یاسایەک لەسەر بابەتێکی دیاریکراو هەبوو و هەروەها پڕۆژەی حکومەتیش لەسەر بابەتێکی هەمان بابەت هەبوو ئەولەویەت بۆ پڕۆژەی حکومەتە. بۆیە دیارە حکومەتی هەرێمی کوردستان بە نووسراوی فەرمی نووسراوی ئاراستەی دەستەی سەرۆکایەتی کردووە کە هەر پڕۆژەیەکی حکومەت لە خولی ڕابردوو و لە کابینەی ڕابردوو پێشکەشی پەرلەمان کراوە بەڵام ئێستا نەخراوەتە بواری جێبەجێکردن بۆمان بنێرنەوە بۆ ئەوەی ئێمەش پڕۆژەی خۆمانمان هەبێ هەر وەزارەتە و بەجیا و لە هەر بابەتە و لەو چوارچێوەی هێڵە گشتیانەی کە خستیانە ڕوو بەجیا لەسەر لە چوارچێوەی ئەم نووسراوە و لە چوارچێوەی وەڵامی ئەم نووسراوە و هەروەها بەپێی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ئێمە بڕیارمان دا و هەروەها پێشنیازەکانمان نارد بۆ حکومەت بۆ ئەوەی ڕەئی خۆی لەسەر دەربڕێ بەڵام بەداخەوە تا ئێستا ماوەی یاسایی کە بەپێی پەیڕەوی ناوخۆ کە 21 ڕۆژە لە پەیڕەوی ناوخۆ ئاماژە بەوە نەکراوە کە 21 ڕۆژ حکومەت دوای 21 ڕۆژ حکومەت وەڵام بداتەوە بەڵام ئەگەر ئێمە بە هاوشێوەی پێشنیازی یاسا لە لیژنە تایبەتمەندەکان سەیری بکەین لە پەیڕەوی ناوخۆ 21 ڕۆژی دیاری کردووە واتا دەبێت لەم ماوەیەدا حکومەت وەڵامی خۆی بنێرێ بەڵام زیاد لە 21 ڕۆژە تا ئێستا حکومەت وەڵامی نەبووە هەروەها پڕۆژەشی نەناردووە. زۆر باشە بەس سەبارەت ئێمە تەمەنای ئەوە دەکەین وەکو فراکسیۆنە ئۆپۆزسیۆنەکان کە ئەم حکومەتە حکومەتێکی باش بێ لە باش باشتر بۆ خەڵکی هەرێمی کوردستان بکە و هەروە ئێمە ئەگەر حکومەت کارێکی باش بکە پێی دەڵێن باشت کرد و کارێکی باشە ئەگەر خراپ بکە پەنجە دەخەینە سەر برینەکان دەمانەوێ حکومەت حکومەتێکی بەهێز بێ بۆی خزمەت بە خەڵکی هەرێمی کوردستان بکە کە ئێستا باس لە خەلەلەکانی حکومەت دەکەین پێمان وایە کە ئێمە دەبێ ڕێنیشاندەری ئەو حکومەتە بین نەک حکومەت و هەروەها پەرلەمانی کوردستان فراکسیۆنە جیاوازەکان فراکسیۆنەکانی بەشدار لە دەسەڵات و لە حکومەت وا بڕواننە هێزە ئۆپۆزسیۆنەکان کە هێزە ئۆپۆزسیۆنەکان نەیاری حکومەتن و هەروەها نەیاری ئەو فراکسیۆنانەنە کە لە حکومەت بەشدار بوونە نەخێر فراکسیۆنە ئۆپۆزسیۆنەکان تەواوکەری کار کارە نالەبارەکانی حکومەتن کە ئێستا هیچمان نەدیتوە ئێمە تەمەنا دەکەین کە باش بێ و هەروەها کە پڕۆژەی باشی هەبێ و هەروەها کە ئەو یاسایانەی دەردەچن جێبەجێی بکات. باشە بەس وەکو ڕێگاکانی لێپرسینەوە تا ئێستا دوای ئەوەی کە لە دەی مانگی حەوت متمانە دراوە بە کابینەکە ئەوان هاتون بۆ لیژنەکان لایەنە پەیوەندەرەکان چونکە باسی وەزیری دارایش کرا کە وا بڕیار و بێتە لیژنەی دارایی نهاتوو یاخود لیژنەکانی تر وەزیرە پەیوەندەرەکان دێن وەڵامی پرسیارەکان دەدەنەوە پرسیارانەی کە ئێوە ئاراستان کردو بەڵێ دەمەوێت هەر لێرە ڕایبگەیەنم ئێمە وەکو لیژنەی یاسایی پرسیارمان ئاراستەی وەزیری داد کردووە لەسەر کێشەی عەریزەنووسەکان و داوای کۆپییەکی ئەو گرێبەستەمان کردووە کە وەزارەتی داد لەگەڵ ئەو کۆمپانیایە کردوویەتی لە ئەنجامدا کە کۆمەڵێک عەریزەنووس بێ کار و بێ ئیش دەبن و هەروەها لە چوارچێوەی بەرژەوەندی پێمان وایە بەرژەوەندی شەخسی و حیزبی ئەم گرێبەستە کراوە چونکە بە تەندەر نەبووە تەنها یەک کۆمپانیا یەک کۆمپانیا سوودمەند دەبێ و هەروەها ئەم کۆمپانیایە کە نرخی عەریزەنووسی 25 کردوتە 25 هزار لە ڕابردوو کە عەریزەنووسەکان هەبوون بە 2500 عەریزە دەنووسرا و هەروەها نرخەکەی 2500 بووە بەڵام لەبەر زۆری فشارەکان و هەروەها کارکردنمان لە لیژنەی یاسایی و پرسیارکردن لە پرسیارکردن ئاراستەی وەزیری داد دیارە ئەم کۆمپانیایە نرخی عەریزەی دابەزاندووە بە 15 هەزار. کە کولفەی کولفەی ئەو عەریزەیە ناگاتە حەوت هەزاریش، 8000 زیاتری بۆ ئەو کۆمپانیایە و دەچێتە باخەڵی و قازانجە دەچێتە باخەڵی ئەم کۆمپانیایە، بەڵام بەداخەوە تا ئێستا وەزیری داد وەڵامی پرسیاری لیژنەی یاساییشی نەداوەتەوە نەک بێ بۆ پەرلەمان ئیمە ئیمڕۆ بڕیارماندا کە بانگهێشتی وەزیری داد بکەین بۆ ناو لیژنەی یاسایی لە دوای ئەوەی کە ئێمە بە شێوازێکی فەرمی دوو جار پرسیارمان ئاراستەی وەزیر کردووە، بەڵام بەداخەوە تا ئێستا وەزیری داد وەڵامی پرسیاری لیژنەی یاسایی نەداوەتەوە، نەک هەر تەنها یەک ئەندام پەرلەمان، 11 پەرلەمانتار واژوویان کردووە و هەروەها وەکو لیژنە و 11 پەرلەمانتار پرسیارمان ئاراستە کردووە، بەڵام تا ئێستا وەزیری داد وەڵامی نەبووە. ئێمە ئیمڕۆ وەکو باسم کرد داوامان کردووە کە بانگهێشتی بکەین و هەروەها بێ بۆ لیژنەی یاسایی ڕوونکردنەوە بدا، کۆپییەک لە ئەو گرێبەستەمان بۆ بهێنێ کە ئایا چۆن کراوە و چۆن دەکرێ یەک کۆمپانیا تەنها بە تەنها موستەفید بێ، سوودمەند بێ لەو هەموو خەرجییەی کە بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان سەپێنراوە. بەڵێ سوپاست دەکەم بەس ئەو پرۆژەی کە باست کرد پرۆوتت پرۆژێکتان ئامادە کردو بۆ گێڕانەوەی پاشەکەوت یعنی ئەویش پێویستی بە ئەوەیە کە بینێرنەوە بۆ حکومەت یاخود پەرلەمان بەبێ حکومەت دەتوانێت پەسەندی بکات کە وتت پرۆژەکەی فراکسیۆنەکەی ئێوەیە؟ بەڵێ ئەو پرۆژەی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامیە بە ئەلیکترۆنی کردنی سیستەمی بانکی و هەروەها دروستکردنی حیساب بانقی بۆ موچەخۆران و گێڕانەوەی موچە پاشەکەوتکراوەکانیان دیارە لە لیژنەی یاسایی بە زۆرینەی دەنگ هەروەها لەگەڵ دەستەی سەرۆکایەتی پەرلەمان بڕیاردرا کە بنێردرێ بۆ حکومەت بۆ ئەوەی حکومەت میکانیزمێکی گونجاوی بۆ بدۆزێتەوە و هەروەها ڕەئی خۆی لەسەر دەربڕێ بەڵام تا ئێستا بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان هیچ وەڵامێکی نەبووە کە ئایا خۆیان پڕۆژەیان هەیە یاخود ئایا دەتوانن ئەمە جێبەجێ بکەن یان نا بەڵام کە نەشت و ئەمە تەنها پەرلەمان تەنها ئەوە ئەرکیەتی کە ڕەئی وەرگرێ نەک ڕەئی ئەو فەڕز کا ڕەئی فەڕز کردنەکە ئیشی پەرلەمانە بەڵام وەرگرتنی ڕەئیەکە بۆ سوود وەرگرتن لە ڕەئی حکومەت و کارکردنی پەرلەمانتاران لەسەر ڕەئی حکومەت لە لیژنە لە لیژنە تایبەتمەندەکان ئێمە دەبێ ڕەئی وەرگرین دەنا پەسندکردنی ڕەئی لە لایەن پەرلەمانەوە و ئەرکی پەرلەمانە. سپاست دەکەم دکتۆر لەسەر مەسەلەی لیژنەی نووسینەوەی دەستور کە بەڕێز وتت ئەرکی پەرلەمان نییە سەردانی لایەنەکان بکات پێشتریش ناکۆکیی زۆر لەسەر دەستور هەبوو پێت وایە گەر ئێمە دەستورمان هەبێت کێشەکانمان چارەسەر دەبێت بۆ من لە ڕووی ئەوەی کە داهاتەکانی هەرێم مەسەلەن نادیارن لە ڕووی هێزی چەکداری حیزب کە ئێستا لای حیزبە لە ڕووی ینی نەبوونی موسسات و ڕێکخستنی پەیوەندی نێوان دامەزراوەکان بەڵێ خۆی لەو وڵاتانەی کە یاسا سەروەر نیە و ڕێزی لێ ناگیرێ بەڕاستی دەستوریش هەر وەکو بەرنامەیەکی سیاسیە لە وڵاتەکە کە داندرێ یانی وەکو ئەو دەستورەی مەسەن کە لە سوریا هەیە یا لە ئێران هەیە لە میسر هەیە وەکو ئەو دەستورە نیە کە لە فەرەنسا هەیە یاخود لە ئیسرائیل هەیە لە بەریتانیا هەیە بەریتانیا چەند دەستورێکی نووسراوی نیە بەڵام پێوەی پابندن پێوە ئیسرائیل دەستوری نووسراوی نییە دەستوری نیە وەکو ئێمە کۆمەڵێک قانونی هەیە کە پەرلەمانی ڕێکخستووە سەرۆکایەتی حکومەت و ئەمانەی ڕێکخستووە بەڵام ڕێزیان لێگرتووە تا ئێستا لە 48ەوە تا ئێستا بەم قانونانە ڕۆیشتون بەس ئێمە کێشەمان لە نەبوونی دەستور نییە لە کوردستان ئێمە کێشەمان لەوە نییە ئێمە کێشەمان لە ڕێزنەگرتنی یاسایە لە سەروەر نەبوونی یاسایە ئەگەر ڕێز لە یاساکان بگرین یاسای سەرۆکایەتی هەرێمیش و یاسای پەرلەمانی کوردستان و یاسای ئەنجومەنی وەزیران و یاسای دەسەڵاتی دادوەری ئەمانە کە دەسەڵاتەکانیان ڕێکخستووە ئەگەر سەروەریان بۆ دابین بکرێ کێشەکە ئەوەندە زۆر نییە بەڵام بەیانی ئێمە دەستوریشمانە بێ دڵنیابە مەسەن چۆن ئێستا لە عێراق دەستور هەیە بەڵام کێشەکان زیاترە. باشە بەس پێت وایە گەر لەسەر دەستور کە پێشتر خاڵی ناکۆکی دەستەڵاتەکانی سەرۆکی هەرێم و مەسەلەی جۆری سیستەمی حوکمڕانی بوو ئەم جارە لایەنەکان بگەنە ڕێکەوتن؟ بەڵام ئەمە خۆی ئەگەر دەستور هەبێ ئەم مەسەلانە تۆزێک یەکلا دەکرێتەوە دیاری دەکرێ کەمتر مەسەن مەجال هەیە بۆ ئەوی کەوا تۆ دەستور مەسەن دەڵێ دەستور کە گەل ڕاپرسی لەسەر دەکات دەنگی لەسەردا دەڵێ ماوەی سەرۆکایەتی هەرێ سەرۆکی هەرێم مەسەن چوار ساڵە ئیتر چوار ساڵەکە یان دەڵێ هەشت ساڵە دوای هەشت ساڵەکە پەرلەمان ناتوانێ بێ ماوەکەی درێژکاتەوە دەستکاری دەستورەکە بکات دەستکاری دەستورەکە بکات هەرچەندە لە هەندێک وڵات ئەمەش کراوە بۆ نمونە لە میسر ئەنوەر سادات هات دەستکاری دەستوری میسری کرد بۆ ئەوی کەوا بتوانی پاش دوو جاری زیاتر چەند جاری تریش خۆی کاندید کاتەوە ئەمەش دەکرێت لە وڵاتانەی کەوا یاسا سەروەر نییە بەڵام هەر چۆنێک بێ بوونی دەستوورەکە لە نەبوونی باشترە. سەبارەت بە یاساکانی پەرلەمان، پەرلەمان ئەرکێتی کە جێبەجێ کرد چاودێری ئەو یاسانەش بکە کە دەری دەکات پەسەندی دەکات چونکە ئەمڕۆ گوێم لێ بوو کە لە ناو پەرلەمانە باس لەوە کرا کە 30% یاساکان یاساکانی پەرلەمانی کوردستان تەنها 30% جێبەجێ کراوە؟ بەڵێ خۆی پەرلەمان یاسا دادەنێ حکوومەت پەیوەند بە حکومی ئەوەی تەماسی ڕاستەوخۆی لەگەڵ هاوڵاتیان هەیە دێ یاساکان جێبەجێ دەکات جا چاودێریکردنی پەرلەمان لەسەر حکوومەت لەوەیە ئایا تا چەند کارەکانی حکوومەت لەگەڵ ئەو یاسایانەی دەری کردووە یەک دەگرێتەوە، لەگەڵ یاساکانی وڵات یەک دەگرێتەوە، لەگەڵ دەستووری وڵات یەک دەگرێتەوە. پەرلەمانی ئێمە بەداخەوە کەوا لەمە سەرکەوتوو نەبووە، لەوەی کەوا چاودێری حکومەت بکات تا چەند کارەکانی بەپێی یاسا کارپێکرا، یاسا بەرکارەکان بەڕێوە دەچن. ئەمە ئەمە کێشەی پەرلەمانی کوردستانە بە حوکمی ئەوەی خاوەنی ئیرادەیەکی بەهێز نییە، پەرلەمانێکی موستەشاری ئیستیشاریە نەیتوانیوە هەم لە کۆنتڕۆڵکردنی میزانیە بودجە هەم لە چاودێریکردنی حکومەت دەوری یەکلاکەرەوە بینێ دەوری سەرەکی سپاس دەکەم ڕووپاک خان نیو خولەکیش بۆ بەڕێز سەبارەت بەوەی کە ئەمڕۆ سەرۆکی پەرلەمان باسی لەوە کە پشتیوانی گفتوگۆی نێوان حکومەتی هەرێم و عێراق دەکەن بۆ چارەسەری کێشەکان ئایا پەرلەمان ناوێ مەرجع بێ دەبێت چ ڕۆڵێکی هەبێ لەو کێشانەی کە لێم هەرێم و بەغداد هەیە؟ بەڵێ. پەرلەمانی کوردستان لە بە شێوەی هەماهەنگی و هاوکاری لەگەڵ دەسەڵاتی جێبەجێکردن حکوومەتی هەرێمی کوردستان دەبێ ئەو کێشانی لەگەڵ بەغدا هەیە بەڕاستی دەبێت چارەسەری بکە بۆ ئەوەی هیچ تر خەڵکی هەرێمی کوردستان زەرەرمەند نەبێ چونکە ڕاستەوخۆ زەرەرمەند بوون خەڵکی هەرێمی کوردستانە باجەکەی دەدا و خەڵکی هەرێمی کوردستانە زەرەرمەند دەبێ کە بودجە دەبڕێ لە لە عێراق نایە تەنها خەڵکی هەرێمی کوردستانە مووچە وەرناگرێ هەموو کاریگەریە کاریگەری ناکۆکیەکانی بەغدا و هەرێم ڕاستەوخۆ مووچەخۆر و خەڵکی هەرێمی کوردستانە باجەکەی دەدا بۆیە دەبێ بە ئەرکی سەرەکی خۆیان هەستن هەم دامەزراوەی سەرۆکایەتی هەرێم هەم حکوومەتی هەرێمی کوردستان دەبێ هەماهەنگ و هاوکار بن لەگەڵ یەکتری بۆ کۆتایی هێنان بە کێشەکانی نێوان خۆیان و بەغدا و هەروەها شەفاف بوونی داهاتی نەوت و هەروەها ڕادەستکردنی ئەو بەشە نەوتەی کە پێویستە ڕادەستی بەغدای بکات. سوپاست دەکەین زۆر سوپاس بۆ بەڕێزان ڕووپاک دکتۆری گیان ئەگەر بە کورتی سوپاس. سەرۆکایەتی هەرێمی کوردستانێک لە بە حەلکردنی کێشەکان لەگەڵ بەغدا هەرچەندە بەپێی قانونی سەرۆکایەتی هەرێم یعنی ئیشی پەرلەمانی کوردستان مەرجعی باڵای دەستوری مەرجع خەڵکی کوردستان بەڵام نابێ مەرجع ڕۆڵی ئەمە هەبێ؟ ئەم یاسایە پێش پێش دانانی یاسای سەرۆکایەتی هەرێم دانراوە بەڵام یاسای سەرۆکایەتی هەرێم دەڵێت سەرۆکی هەرێمی کوردستان نوێنەرایەتی هەرێمی کوردستان دەکا لە پەیوەندی لەگەڵ حکومەتی ناوەندا لە ئەوە بۆیە ئەم زیاتر دەبێ بەو دەورە هەڵدەستێ وەکو لایەنێکی تەنفیزی وەکو لایەنێکی تەنفیزی. سوپاستان دەکەم سوپاس بۆ هەردوو لاتان سوپاس بۆ بینەرانی بەڕێز تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ.